سلاي خوي قرتان بي عزيزان بخيبن وبرن ترين فيديو لقناه كور دوت كوم او كواني موبايل بو برن براستي منتم لمودا موبايل ملاد بالفيديو كان بلان بداولي بردنو براستي ام بيشان غير رازي نبو كا باورن بازي خلال عزيزاني موبايل كام كام اوش حق خويتي بلا ميتر لان كوردا نايل براستي ام بدل يعني او شوازي باس كرني من كباسي خلال عزيزاني موبايل كام كام بو خلطي خوش ريز كراستي كام بزان هم روي لاني باش و لاني خلابي موبايل كام نرجع بالخات لدلي او رازي نبوم خينا حد ليس تابعي موبايل باسي بابلين موبايل كام بودا كام اكو بيشت برام دل نيادن براستي بو تام بازا كام لاني باش و لاني خلاب تام بيترم بيش شوي بسرين نارو چي فيديو كو يدارم لايك چي فيديو كلي بنيه كسري فيديو كلي كي واقع بنيه چي نوي سبسكرايب كمان كبكا اگر سبسکرایب کردی پیش لکو ویدیو که زنگ بالا کار کو بیک باول با سر نیش شیر و افتر ناروچی ویدیو کار پیش چی پیش هموشت چی براستی ام ویدیویی که تو مرد کری کجمه نو پنزه خلی چی بیانیم من پیشتر شوان ویدیو ملاد کرده و بلا مثل لدبر اوی خوم تا کرده تو نتوار متس عادیه کدو خوم بگن راست و خوم نویده که اینجا بوی اگر یک توزد دنکات دوالی برندگم بلا میشرا نیرم او دنگش بید با دست به موبایلی که خود مانو کنیم بایی بحثی دیار کنیم سرطا این موبایلی که دبیدن اما پوکو اف دو پرویه نوی ترین موبایلی کمپانی شامی در سندیلی پوکو توی ایستا پوکو جیا با تو یعنی بابلین بلقی چی بابلین جیا دادن ره بسر بخو موبایلی دروش دکه بلام لأصلا هستر به شامیه و تا لجیر و قازان با شامی دنیرن بلام براستی این موبایل زور زور تایبتا اگر لاشکه و دست بکم تا نو موبایل لا بروی کامری ای لشی ته درې کې شکی قرض ده بیر کې شی او موبایل 219 غرام هر موبایل کې پاپ اپ به توز کې شی قرض ده بیر له موبایل کې انټر اینجا موبایل دوه پښو ل شپې گاټو بلم شوشه دوه وی ل ګور ل گلاسی 5 پې گاټو شوشه پښو شې ل ګور ل گلاسی 5 پې گاټو اینجا بو یم دل موبایل بو هزار کریم بو انکه پاره زور نیه تکه اتا کو تای سیر کې بو به توای له ویډیو کې ته ویګا اتا کو تای سیر نه کې له ویډیو کې ته نه کې و براستی اون موبایل دجا اویج نیه و حتی براستی اوی نخوشه او موبایل دجا او نیه بلا بابل حتی استا کمپانی شامی موبایل چی دروج نکرده بفرمی IP68 بی یا خود IP67 بی نازم کمپانی شامی که او کار دکه ایتو رو خواه خواه ده زنی یا روی دیزاین و براستی ایس که شینی و زوزر باشه اوی که براستی سرند راکش شاشه موبایل اگه تما شاشه که لیگ باش رو لیگ خرابه اوی که براستی سرند راکش پوکو F1 بابل نو کنکه شاشکی LCD بو بلام اول شاشکی چیه اما شاشکی سوپر امولیدا قبالی شاشکی 6.67 اینجا و کوالتی که فول HD فول HD پلاس و HDR دی پلاس ده خود اگری تو و هر و 500 نیت مارکس برایت نیسا ام 500 نیسا یعنی بابل براستی موبایل که شاشه چی زو زو رو نگل خود اگری بعد دی ام فریم با باورم بولد که پوکو انجار شاشه چی زو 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 جوانی لسر موبایل داره بلام یکش ده بوایا هبید ام موبایل 60 هرتز یعنی ده بوایا 90 هرتز بی هر چنده که 60 هرتز بابرین از این خوی چونه 90 هرتز 120 هرتز بو کسی که زو براستی تکالی نو موبایل بی اگر نه بو کسی که گرنجی به شاشه نده یا مولین شاشه که سوپر امورد به چیشه نبید او تاو یعنی کافیه بلام اگر گرنجی زو برنامی شاشه ده اما بالا 6900 هرتز نیم بلام ما باقی رشته که ایتی لوری شاشه ها زور باشه و زور به عیبه در باره پلاتفورم در باره پلاتفورم سر دکاته که مبارکه لپاک دشتینی اندرویدی دی لسره لسر میو آی 11 اینجا میو آی 12 کی بویده داره و خواهد زنه لوری صوفتویر و کمپانی شامی بالی نیده و میو آی 12 که شکر شامی تره سر بگه هر چند من پیشتریج باسم کردو و که کمپانی شامی تنه هنک چشه هیا در باره سوفتویر بلا هم لیست در کمپانی شامی خیلی چی میو آی 12 و بالی نیده و که کشکان ترسر بکن براستی اگر او کار بکن لوانه کمپانی شامی بیتا ریزی دواوی اپل و سامسونگ و امانه لبروی شامی یک چشه هیا حتی استا امیش چشه که ایویا سوفتویری زور باجنیه سوفتویریش یک کل گرنگترین بشی موبایل اوانه که نازان سوفتویر چیه سوفتویر براستی چون استا بنامونه کبره بابل مروف دماغیه و دلیه هیه اما بابل مش چیه بابل مش چی مروفه که پروسیسر که و سوفتویر کش دلی دی و حتی مش چند گرنگا دلیش آنده گرنگا پروسیسر یا خود مشنی موبایلیش چند گرنگا باشه دلیش یا سوفتویریش آن دکنگه سوفتویر روکاری برنامه که یا شوینی سیتینگ ها با کتیه که بابلین برنامه کانه یا شوینی سیتینگ ها هموشتکان لخود نگرید دیگر لحارد و دیگر لکامیرا اوشتانه نبید
بەڕاستی بەشێکی گرنگە بۆیە دەبێت کۆمپانیای شاومی بەزووترین کات چارەسەری بکات لەبەر ئەوەی سۆفتوێر زۆر زۆر گرنگە. ئەوەی کە بەڕاستی سەنراگەشە مۆبایلەکە سنابدراگۆنی 865 حەوت نانۆمەتری پلەس لەخۆ دەگرێت. خۆتان زان بەڕاستی سنابدراگۆنی 865 ڕکابەری دەکات لەگەڵ ئەی سێزدەیە، بەڵام ئەوەندە کەم تاقیق کردوێتەوە ئەی سێزدە خێراترە، بەڵام فەرقێکی ئەوەنە زۆریشیان نییە. بەڵام بەڕاستی مۆبایلە پۆکۆ ئێف 2 پرۆ وانەیە کە یاری دەکەن، بوانەیە کە لایڤ ستریم دەکەنەوە، بوانەیە کە دەیانەوە ڕاستی مۆبایلەکەیان بۆ مۆنتاژ زۆر خێرا بێت، بۆ کای ڕێندەر زۆر خێرا بێت. ئەوە مۆبایلە بەڕاستی زۆر خێرایە و بەڕاستی با بڵێم ماندوود ناکە لەوەی کە تۆ یاری بکەی بێزارت بکە، کاری مۆنتاژ بکەی بێزارت بکە، کاری فۆتۆگرافی بکەی بێزارت بکە، چونکە کامێرەی ئەو مۆبایلە زۆر بۆ کاری فۆتۆگرافی دەگونجێ. بۆ وی لێم تێبگەی هەتا وەکو کۆتایی دەوێت سەیری بکەی بۆ بەشی بیرگە. تاوان ئەو مۆبایلە بەڕاستی ئەوەی کە سەرسامی کردم بەشی بیرگەی ئەو مۆبایلەیە. لەبەرەوە یەکەم شت ئەو بەزڵی منە، ئەو مۆبایلە بیرگەی دەرەکی ناخوات، واتە میموری ناخوات. ئەوە زۆر بەزڵی منە بەڕاستی. هەنی ئەم تەپڵەیە وەلقی پۆکۆفۆن ئەیتر بەڕاستی زۆر زۆر بەزڵمەوە شتە، چونکە ئەگەر مۆبایل میموری نەخوات کەمتر تووشی ڤایرۆس دروشتی وا دەبی. ئەوە زۆر بەزڵی منە. بەڵام بۆ بیرگەی ناوەشی دوو جۆری هەیە، 128 و لەگەڵ 256، و بۆ ڕامیش دوو جۆریە، ڕامی 6 و ڕامی 8. بەڵام ئەوەی کە بەدڵی بنە ئەم مۆبایلە UFS-ی ڤێرژنی 3.1 لەخۆ دەگرێ، واتە ئەم مۆبایلە بۆ داتا گواستنەوە زۆر زۆر خێرایە. بۆ تۆ داتایەک لە کۆمپیوتەرەوە دەگوازی بۆ مۆبایلەکەت، یاخود لە مۆبایل بۆ کۆمپیوتەرەکەت، یاخود لە فایلەوە سەیڤی دەکەی، لە هەر شوێنێک بێت زۆر بە خێرایی ئیشەکەی خۆی دەکات. یان توێ 20 100 200 ڤیدیۆی ڕەشکەیتەوە لە بەشی گەلەری، ئەو بە خێرایی ڕەشی دەکاتەوە، لەبەر ئەوەی بیرگەکەی زۆر زۆر خێرایە. و ڕامەکەشی لە زۆری ڕامی 6-ەکە LPDDR4-ە، بەڵام بۆ ڕامی 8-ەکەی LPDDR5-ە. ئەو ڕامە ئەو جۆرەی کە با بڵێم باس دەکەم LPDDR5 بۆ خێرایی خێراترە و وزەی پاتریش کەمتر سرف دەکات بۆ کامێرا. تا ئەم بەڕاستی کامێرایەکی سەرنجڕاکێش لەخۆ دەگرێ، کامێرای سەرنجی 64 مگاپیکسڵە. بەڵام ئەوەی کە سەرسامی کردوم کامێرای دووەمە. کامێرای دووەمی ئەم مۆبایلە نیمتە تەلەفۆتۆی و نیمتە ماکرۆیە، واتە ئەتوانی 2x3x بێنە پێشەوە بەبێ ئەوەی تا حەدێک تێک بچێ، و ئەتوانی بۆ ماکرۆش بەکاری بێنی. ماکرۆ تێ بۆ نمونە من ئەگەر ئەوە بێنم باشە، کامێرای مۆبایلەکە دادەم لەوە نزیکی دەکەم و نزیک دەکەم هەر فۆکسی دەخاتە سەری، واتە بە کورتی بۆ کاری فۆتۆگرافی زۆر زۆر باشە. ئۆکێ، باش بتاوە. اینجا کامێرای سێمی ئەلترا وایدە. ئەلترا وایدە بۆ نوێستە ئەمە دەستی منە باشە، دەهێنە پاشەوە، واتە گۆشەیەکی فراوانترم پێدەدا بۆ وێنەگرتن. کامێرای دوێمیشی دێبتە واتە بۆ پۆرتەیت و ئۆشتانێ. ڤیدیۆ تۆمارکردن بە کامێرای مۆبایلە 8K-یە، بەڵام لەوە دڵنیابن ئەمە 8K ڕاستەقینە نیە. نە 8K ئەمە، نە 8K سامسونگ و ئەمانە، هەتا ئێستا 8K-یەکی تەواو لەسەر کامێرای مۆبایل دێژی نەکرایە. بەخوا بەکارهێنەر هەدەبێ بەناچاری 4K 16 FPS بەکاربێنی. هەرچی کامێرای سێلفیە 20 مگاپیکسڵە. کۆمپانیای شاومی قەت گرنگی بە سێلفی نادە، نازانم بۆچی، بەس لە میمیکسە، لە زۆری میمیکسە با بڵێن لە ئەو زۆرە مۆبایلەی کە میمیکسیان پێوێ پارگری میمیکس و ئۆشتانە، ئەمەیان زۆر ڕاستی کامێرای سێلفیان جوانە. وە لە ڕووی ڤیدیۆ تۆمارکردن بە کامێرای سێلفی فول HD 30 FPS-ە. لە ڕووی کامێرە بەڕاستی ما واقعی زۆر زۆرم بەدڵە، هەم لە ڕووی نایت مۆدەوە، لە ڕووی بەڕاستی وێنەگرتنی ئاساییەوە. کامێرایەکی سەرنجڕاکێش لەخۆ دەگرێت. بەتەواوی بەڕاستی کامێرای دووەم زۆر زۆر منی سەرسام کرد، و ئەتوانی بۆ کاری زووم بەکاری بێنی، ئەتوانی بۆ تەلەفۆتۆش ببورم بۆ ماکرۆش بەکاری بێنی، کە بەڕاستی وە سەرسامکەرە. و مۆبایلەکە شوێنی هیتفۆنیشی ماوە و شوێنی هیتفۆنی دانەبراوە، بەڕاستی دەستخۆش. مۆبایلەکە ستێریۆتە دەنگ لە خوارەوە و لەسەر ڕۆژدێ، ئەوەش بەڕاستی سەرنجڕاکێشە و ئافەریم. ئۆکەی، و مۆبایلەکە پەنجەمۆری لەسەر شاشەیەتی، یعنی ئەو مۆبایلە پەنجەمۆری دەدواوە و لە تەنیشت و لەو شوێنانی پەنجەمۆری لە تەنیشتی نیە، لەسەر شاشەیەتی. ئەمەش وا دەکە بەڕاستی بەکارهێنەر ناڕەزایینەکە و بەکارهێنەر بێزار نەبێ. و دەڕی پاتری، پاتریە مۆبایلە 4700 ملی ئەمپێرە، و هێدی شعاعکەرەوەکەی بڵام 30 واتە بە 63 خولەك لە 0.100. ئینجا بەڕاستی ئێ مۆبایلە خاڵە باشەکان و خاڵە خراپەکان لە با پێبڵێ. یەکەم شت، بەزدی خاڵی خراپی زۆر کەمە. یەکێک لە خاڵە خراپەکانی ئێوە ئەم مۆبایلە 9 هێرتزە، 6 هێرتز نییە. خاوەڕاستی پێچوانم کردەوە. یەکێک لە خاڵە خراپەکانی ئەو مۆبایلە ئەوەیە ئەم مۆبایلە 6 هێرتزە، 9 هێرتز نییە. باشە، واتە لەمسەکەی نەرمی شاشەکەی وەکو مۆبایلەکانی تر نییە، هەرتە لەمسەکەی نەرمە با بڵێم، بەڵام 9 هێرتز بێ باشتر دەبوو. ئەو یەک. دوو، ئەم مۆبایلە دژە ئاو نییە، بەڵام
بابلي بديري اوي كأو موبايل دي جاوني موبايل كا هرزانة موبايل كا نرخي لسلو 600 دولار وني بلين بوشي دي جاوني اگر دي جاوش نبي لبروي موبايل كا نرخي 469 دولار بوي بيوز ناك دي جاوني ام دو خال لازي هي نا خال لازي سيرفيش او رازي سيرفيش يزود جوانية او بلا خال باشا كان يكام شد ام موبايل شاشة يزود جوانا اما باید لری دیزاین و زور پالیز را که کامره که یه نو لعشقیتی اگر خوان خواسته هر چیش بکری نتوان کامره بکنه و سیر بکنه تا خود کامره که نگی تو تو کامره پاپ اپ زور پالیز را تا لکامره چی اصعیه با من لموبایلی که کامره پاپ اپ نمی اسناب درگونی 865 خود داره که زور خیره هم موبایلی که پینزم شد کامره که دو سندره کشا ششم شد شوینی هیتفونی ما و دنکه استیریو شا هفتم شد براستی پاتری زو زو سندره کشا اینجا قبلی ام موبایل که هی هجارانه بندخی چوا ورقه که ام موبایل با چوا ورقه بلا نویترین تکنولوژی با پیگاتو اوه مسئله که اصلی مسئله که اوه ما بستم که خوش کور هجاره مقابل خوزور اصحایی ما بستم اوه تو با چوا ورقه ام موبایل دکری 3 سال 4 سال بخود ام موبایل بکردینی نو که با پی قصه شامی به میو ای 12 بجیگری زوری در موبایل کونه کنیش دیگه تا موبایل کونیش به اپدیتی هر بوده یه بذار ویدیو که دم بلر بیتو تا ویدیوشتر بخواهی گروتان از پیرم السلام علیکم و رحمت الله و برکاته خواهتان اگل خواهفیس